شهیدانم ڕێبوارانی ڕێگەی کەم بژی و کەڵ بژی من هەموو بەیانیەک لەگەڵ تینی بەتینی خۆری هەڵەبجە و شارە زووردا سرم نەوی دەکەم و لە حزورتاندا سڵاوێکتان بۆ دەکەم ئێوە هەمیشە ئەستێرەیەکی ڕەونەقداری ئاسمانی من و لە بیر و یادەوریشمدا شەوانی اختیفا و پەلاماری تاکە کەسی و گەردەلولی تۆڵەی ئێوە هێشتا زیندو و دیارە ئێوە کوڕانی سەنگەرێک بوون ناحەز نەما تاقیتان نەکاتەوە و نەشکان زۆرێکیشتان کردە پەندی زەمانە گەرچی ڕووباری خوێنی ئاڵتان وەک لافاوی بەخوڕی بەهاران هاژەی دەکرد و ئێمە وەکو کەسوکاری شەهید پیرۆزبایی لە خۆمان و لەسەر جەم بنەماڵە و کەسوکاری شەهیدەکەین و ئەمەوێت لە ڕێگەی ئەم کەناڵە بەڕێزەوە داوا لە هەردوو هاوسەرۆکی یەکێتی نیشتیمانی یەکەم زیاتر بایەق بە کەسوکاری شەهید و بەتایبەتی مناڵی شەهید بدرێت هەم لە بەشداریکردنیان لەسەر جەم ئۆرگانەکانی حیزب وەک خۆتان ئەزانن و هەم ئاسانکاری بۆ منداڵی شەهید بەتایبەتی لە پرۆسی خوێندن بکرێت و لە دوای کۆنگرەوە کەسوکاری شەهید و بەتایبەتی مناڵی شەهید چاوێکی زیاتریان لە هەردوو هاوسەرۆکە بۆ ئەوەی بتوانن زیاتر خزمەتی کەسوکاری شەهید بکرێت و ئێمە شانازیان پێوەکەین من وەکو خۆم کە سێ شەهیدم هەیە بۆ ئەم نیشتیمانە سێ مامەی گرنگی باشم لەدەستداوە بەڵام کە شەهیدی یەکێتین من هیچ پێی ناڕەحەت نابم چونکە لە سەنگەرا شەهید بوون شەهیدەکانی من هێما بوون بۆ ئەو ئاشتی کە ئێستا بەرقەرار بووە لە کوردستانەکەی منەوە من و نەوەکانی تر و ئەو نەوانەی کە شەهیدیان داوە لە سایدا دەحەسێنەوە لەم ڕۆژە پیرۆزەدا کە 21 11 دیاریکراوە شەهیدی یەکێتی شانازی بە شەهیدەکانمانەوەکەین و هەتا ئەمرین لەسەر ڕێبازی ئەوانە ڕۆین و وەک یەکێتیەک پیرۆزبایی خۆم لەم ڕۆژەدا نەک وەکو ناڕەحەتیەک دەربڕم پیرۆزبایی ئەکەم لەو خوێنەی کە یاومانە ئەویش بە خوێنی ئەو شەهیدانە بوو کە ئازادیمان بۆ ئەم ڕۆژە نووسیەوە و یەکێتیە بێ شانازی بە شەهیدەکانی خۆیەوە ئێمە لە هەڵەبجە یەکەم شەهیدی شۆڕشی نوێ و یەکەم شەهیدی دەستی داعش و دەیان میرخاس و نیشتیمان پەروەر و پڕی ئازا و ڕۆژانی نائومێدیمان بەخشی تا ئێستاش هەر تفەنگی ئەوانە لە شان و شەوکەتی نەوەکانیاندا هەر بە گوڕە و لەگەڵ خەباتدا ڕێگە دەکات هەموو مرۆڤێک لەدایک ئەمرێت ئێمە سەرربەرزین کە باوکمان لە پێناوێشێتی نیشتیمانی کوردستان و لە ڕێوازەکەی مامە شەهید بووە من وەکو کوڕە شەهیدێک داوا لە یەکێتی نیشتیمانی هاوسەرۆکانەکەم کە بەجدی ئاوڕێ لە کەسوکاری شەهید بدەنەوە بەڕاستی لە بڕوا ناڵێم پشتگوێ خراون بەو ڕاستەیە بەڵام ئەبێ زیاتر بەدام بنەماڵی شەهیدەوە بڕۆن ئێمە خوێنمان ناوەت شانازی پێوەکەین و شەهیدمان یا و بەردەوامی ژەبین لە ڕێبازەکەی بەڕێز مام جەلال کە ئەو مەکتەبەکە ئێمەی فێرکرد وەکو تەلەبەیەت لەوێ بۆ یەکێتیە گەزاران شەهیدی ڕێگەی ئازادی و دەیان فەرماندە ڕەنگ بێت ئەو مافەی پێبدات کاتێک یەکێتی سەرمەشقی بوژانەوەی ڕێکخستن و هەستانەوە و ڕێگەستووری بوو بەرامبەر بە جەلادەکانی وەکو بەعس و دواتریش گرووپە تیرۆریستیەکان زۆری دیکە نائومێد بووبوون بۆیە یەکێتی بە شەهیدەکانیەوە سەری بەرزە و ئێستاش هەر هێزێکی گەورە و جەماوەری و بەرگری کارە لە خەڵک و ئەزمموی ئێستایی حکمڕانی هەرێمی کوردستان لە مێژوو خەباتی یەکێتی نیشتیمانی کوردستاندا لە سنووری هەڵەبجە و هەورامان و شارە زووردا یەکێتی نیشتیمانی کوردستان بۆ ئەمڕۆ 2000 شەهیدی سەنگەری بەخشیوە وەگنەوەی شەهیدان ئاماژەیان پێکرد ئەوان ئومێدی گەورەیان بەسەرکردایەتی یەکێتی هەیە و چاوەڕێیەوە دەکەن ئەرکێکیان پێبەخشێت فەرحان حەمەخان گەلی کوردستان هەڵەبجە